ئەم کاتتان باش خوێندکارانی خۆشەویست هیوام سەلامەتی هەمووتانە لە ڤیدیۆی ئەمڕۆیە باس لە پارتێکی تری ئیپسۆد 5ەکەین کە ئەویش the first shotە واتە یەکەم تەقە یەکەم فیشەک کە تەقێنراوە لە ناو ستۆریەکەی ئێمەیە. ئۆکەی لە بەشی پێشووی ئیپسۆدی 5 لە پارتوەنە ئەخیرشت باسی ئەوەمان کرد کە جیم لەگەڵ دوو بەوتەکەیە ڕۆشت یەکەم جار ویستی سیکرێت بێ کەس نەیبینێ بەڵام لۆنگ جۆن سیلڤەر کە لە بەلەمەکەی ئەو لاترا بوو جیمی بینی پەشیمان بۆ جیم وتی خۆزگانە ڕۆشتمایە بمامایەتەوە بەڵام تازە نەیتوانی بگەڕێتەوە بەڵام هەرکە ئەگەنە ئایلندەکە یەکسەر جیم دا ئەبەزێ و دەسەکە بەڕاکردن و دوورەکەوێتەوە لە لۆنگ جۆن سیلڤەر و ئەوان هەرچەند لۆنگ جۆن سیلڤەر بانیەکە بەڵام ئەم ئەڤۆیدی لۆنگ جۆن سیلڤەرکات و دوورەکەوێتەوە لەیان. ئۆکەی بزانین دوای ئەوەی کە جیم ڕۆی دوور کەوتەوە چی ڕۆیە؟ I was happy that I had avoided Long John and I began to relax. Okay, Jim was happy. زۆر دڵخۆش بوو. باشەمە خطوەیەکی ئازایانە بوو ناوێتی bravery بۆ جیم کە Long John Silveri ئیهمال کردووە and he started or he began to relax. چونکە زۆر ڕای کرد زۆر هیلاک بوو. Then after I had continued walking through the woods for some time. دوایەوەی کە تۆزێکی سراحەتەکە دەسەکات بە پیاسەکردن بەناو دارستانەکە بۆ ماوەیەک. I suddenly, okay, لێرەوە highlightێکین. I suddenly heard voices. The voices grew louder and nearer and I hid behind a tree. I thought that I should try to listen to the conversation. So I quietly moved closer through the trees. At last, I looked down a little hill towards an open area of swamp and I saw Long John Silver and one of the crew. Okay. لەپڕێکە کە جیم walkingەکە among the trees, he heard voices. گوێی لە چییە؟ گوێی لە کۆمەڵێک دەنگە. Okay. He heard voices. Okay. باشە. اینجا the voices grew louder and nearer. دەنگەکە وردە وردە هەم بەرزە بێتەوە هەم نزیکترە بێتەوە لێی. So what did Jim do? He hid behind a tree. لە پشتی دارێکەوە خۆیە شارێتەوە. I thought that وابیرەکاتەوە I should try to listen to the conversation. وابیری کردەوە کە باشتر وایە گوێ لە چی بگرێ؟ لەو conversationە بگرێ. هێشتا ناشزانێ کێ ئەوەی کە قسەکە بەڵام دڵنیایە کە کڕوەکەن. So I quietly moved closer through the trees. وردە وردە خۆی نزیک کردەوە بەناو دارەکانە. At last لە کۆتاییە بزانین لەکوێوە ئیتر گوێ لە conversationەکە کردووە. I looked down a little hill. ئەگەر دیقەت بن لە وێنەکەیە ئەمە جیمە. Okay. سیری خوارەوەی هیڵێکی کردووە. Okay. Towards an open area of swamp. لە بەشی خوارەوە سوۆمپێک زۆنگاوێکی لێیە. And I saw Long John Silver with one of the crew. لەگەڵ یەکێک لە کڕۆکەیە. کاتە جیم خۆی شارێتەوە هەوڵەیە گوێ لە conversationەکە بگرێ کە سیرەکە لە خوارەوەی هێڵەکە Long John Silver و یەکێک لە کڕۆکە قسەکەن. Okay. بزانین what is happening between Long John Silver and this man. Mate, Silver was saying, it's because I like you. If I hadn't liked you from the start, do you think I would be warning now? It's all finished and you can't do anything to change things. I am trying to save you. Join with us, Tom. Okay. Long John Silver is talking to a man. Okay. This man's name is Tom. ئەم کوڕە ناوی تۆمە بەڵام بێ زۆر وریابین ئەم تۆمە جیاوازە لە Old Tom Redruth. Old Tom Redruth servanty the squire. باشە servanty squireکێ ئاغاکەیە بەڵام ئەم تۆمە ئەم کوڕێکی گەنجە و سەیلەرێکە. Okay. لە ناو کوڕوەکەیە. باشە. Long John Silver چی پێڵێ؟ پێڵێ mate واتە هاوڕێ. Okay. He said that it is because he liked him. طبعا Long John Silver پیاوێکی زۆر زیرەکە زۆر ئوسلوبی ئیقناع کردن ڕازی کردنی بەرامبەری هەیە. باشە و لەگەڵ هەر کەسێکە بۆ ڕازی کردنی شێوازێکی جیاواز بەکارێنێ. ئەگەر بیرمان بێ
لە ئیپسۆدی چوارە چۆن دیکی ڕازی کرد بۆ ئەوەی ببێ بە یەکێک لە پایرەتەکان لەبەرەوەی ئەو زۆر گەنج بوو ئەیزانی کە تموحی پارە و ئەم شتانەی هەیە بە پارە وتی من ئەوەنە وەرگرتووە و کاپتن فلند ئەوەنە ترێژەری شاردۆتەوە و ئەنسۆئۆن ئەوەی بەو شێوەیە ڕازی کرد بەڵام بزانین چۆن قسە لەگەڵ ئەم کوڕیاناکە لەگەڵ تۆماکە ئەڵێ لە بەرەوەی من تۆم خۆشویستۆ یعنی زۆر کوڕێکی ڕێک و پێک بووی لە سەرتاوە و تا ئێستا بۆیە من ئێستا ورنە ئەەکەم ئاگادارتەکەمەوە It's all finished ئەڵێ تر هیچ شتێک نەماوە and you can't do anything to change things ئەڵێ ناشتوانی هیچ بکەی بۆ ئەوەی گۆڕانکاری بکەی ئەنجاڵێ چی ئەڵێ I'm trying to save you ئەڵێ هەوڵەیەم کە ڕزگارێ بکەم باشتر وایە کە جۆینمانکەی بیتە لای ئێمە تۆم باشە سەیریکە دیارە لۆنگ جۆن سیلڤەر بەنەوعی قسەی لەگەڵ ئەما کردو و توێتی منیش ئۆنست بووم و منیش هاتووم بۆ ئەم شوێنە بەس وەکو کوکێک هاتووم بەڵام سەیرەکەم پڕە لە پایرت ناو شپەکە و ئەگەر نەچمەلایەن ئەم کوژن و ژیانم ڕزگارەکەم و ئەن سۆئۆن ئەم قسانەی بۆ ئەم کوڕە کردووە ئێوێ بە هەمان شێوە بڵێ وەرە تۆش بۆی خۆت ڕزگارکەی با بچینە لای پایرەتەکان ئەوکەی بزانین ئەم کوڕە ڕازیە بێ جۆینی پایرەتەکان بکە سیلڤا highlighting said the other man you are old and you are honest and you have got money too and you are brave and you are telling me you would join those men not you I'd prefer to lose my hand than turn against my duty ئۆکەی کەواتە ئەم کوڕە هەتا ئەم دەقەیەش وا ئەزانێ کە سیلڤەر ئۆنستە سیلڤەر دەوڵەمەنە سیلڤەر ئازایە ئۆکەی کەواتە پێڵێ چی ئەڵێ you are old ئەڵێ تۆ تەمەنێکت کردووە you are honest ئەڵێ تۆ کەسێکی ئۆنست بووی ڕاستگۆ بووی and you've got money too ئەڵێ پارەشە هەیە and you are brave ئەڵێ تۆ هەروە ئازاشی چۆن تۆ هاتووی بە منەڵەی چویتەتە لای ئەو پیاوە خراپانە یعنی ئەها قەنەعەت ناکە ئەمیش باشە ئەڵێ پێم باشترە I would prefer ئەوەم بەلاوە باشترە کە دەستم لە دەست بم نەک لە دژی ئیشەکەی خۆم هەڵگەڕێمەوە کەواتە تۆم وەکو دیک نییە ڕازی نابێ ببێ بە پایرەت ئۆکەی Suddenly, highlighting again, from far away there was a loud cry of anger, then a horrible long scream. It was a death cry, and the sound of it would not leave my head. Okay. لەپڕێکا لە دوورەوە باشە لە دوورەوە هاوارێکی زۆر تووڕەبوون هەیە باشە یەکێک بەسەرێکێکە هاوار بکە بە تووڕەیەوە اینجا دوای ئەم هاوارە چی هەبووە horrible long scream هاوارێکی زۆر گەورەی ترسناک It was a death cry کاتە ئەم سکریمە هیچی بووە It was a death cry هاواری مەرگە هاواری مردنە جیمەڵێ چی The sound of it would not leave my head ئەڵێ ئەو دەنگە قەت لە مێشکم دەرناچێ باشە کەواتە ئێستا جیم خۆی شاردۆتەوە لە پشتی هێڵەکەوە لە خوارەوە لە داون لە سوۆمپەکەیە چییە بینێ تۆمە بینێ لەگەڵ لۆنگ جۆن سیلڤەرا قسە ئەکەن باشە گوێی لە قسەکانیانەگرێ لۆنگ جۆن سیلڤەر is trying to convince Tom to be one of the pirates لۆنگ جۆن سیلڤەر هەوڵەیە تۆم بکات بە یەکێک لە پایرەتەکان بەڵام Tom ڕازی نابێ he did not agree and he thought that it is better to lose his hand than turn against his duty وای بەلاوە باشترە کە دەستەکانی لەدەست بە بەڵام دژایەتی ئیشەکەی خۆی و خیانەت لە ئیشەکەی خۆی نەکە لەم کاتەیە کە ئەوان ئەم قساناکەن و جیم گوێی گرتووە لەسەرەوە گوێیان لە چییە بێ هاوارێکی تووڕێی کەسێک بەسەرێکێکە هاوار بکە بڵێ مەسەن بە تووڕێی قسەیەکی پێ بڵێ چۆنە دوای ئەم هاوارە تووڕێیە گوێیان لە دەنگێکی تر لە هاوارێکی تری ترسناکی زۆر دوور و درێژە ئەمەیان هیچی بووە هاواری مردنە death cry ئۆکەی وریا بە death cry کاتە دوو کرایمان هەبوو یەکێکیان loud cry of anger دوو هەمیان horrible long scream یعنی زریکە هاوار باشە کاتە یەکێکیان loud cry of anger یەکێکی تریان horrible long scream ئەو horrible long scream چییە؟ ئەمەیان death cry هاواری مەرگە جیم پێمانەڵێ چی ئەڵێ ئەم دەنگە would never leave my head ئەم ساوندە قەت لە مێشکم دەرناچێ ئۆکەی
What was that? said Tom, asking with fear. يكسر توم برسيارك عليه وضنا تشيبو بلام ترس لضنك هي فيها. Oh, Silva quietly smiling. That must have been Alan. Okay, Silver لچی لأوی با زرد خانه کوا لدیار اوا کی بوا Alan بوا. So who was dying, or what was that death cry? It is a cry of Alan. Alan ishke, Alan ishkek bua la kruaka, balam honesta. And he didn't agree to be one of the pirates. Razina bu bibe pirate kan, lebero chile kan, they killed him. Ay kujan. Basha? So Alan is the first one who died on the island. Aga darba. Alan is the first man who who was killed on the island. Basha. Eger persiareki tirim bo betawa bala a who is the first man who was killed on the voyage. Basha legashtaka yekam kaskamet kebu Mr. Aroa. Basha, Mr. Arrow sheep's meitaka, awa yakam kasaka akujre, balam ke yakam kasaka lenau islandaka akujre. Alan is the first one who had been killed on the island. Alan yakam kasa. Okay. Alan, cried Tom. God raised his soul. He was a true seaman. You've killed Alan, have you? Kill me too if you can. Allah Alan, how arakat Tom? God raised his soul. خوای گەورە ڕەحمی پێ بکە بە ڕۆحەکەی. ئۆکەی خوا عەفوی ئەڵێ بەڕاستی دەریاوانێکی ڕاستەقینە بوو. ئینجاڵێ ئالانتان کوشت فەرموو منیش بکوژن ئەگەر ئەتوانن. باشە. ئینجاڵێ چی؟ And with that this brave man turned and walked away. With a cry, Silva threw his crutch with all his strength. It hit Tom hard in the middle of his back. He fell down. And in a moment, Silva had jumped on top of him and killed him with a knife. Okay. كأن قصانا قال آلانشتان كش فرمو منيش بكجن. He turned يعني الروا كاتا أوديو باشا and he walked away الروا چونك تأكيدا كا Long John Silver أميشا كجه. With a cry هاواريكا كا Long John Silver, Silva threw his crutch with all his strength. أو كرتشيكا بدستيوتي أو دار شقيكا بدستيوتي Long John Silver چونك إما زين كا كرتشيكي بيا كرتشيكي بكاره هنا إجريتا توم بهمو هزي خوي بركوي أكوي it hit Tom hard in the middle of his back بر پشتی هنا كويت بر پشتی توم أكويت باشا okay چیلیا he fell down أكويت سر عرزكا and in a moment هر بيك لحظة Silva had jumped on top of him Silver خوي هلايات سري and he had killed him with a knife بچي أي كوجه بنايفك أي كوجه واتبا چقويك أي كوجه باشا ليروا باسي نايت يتا ببورن باسي نايف يتا آراوا نايف اوكي نايف لم ستوري إيميا چنجارك بكار هاتوا لإبسودي ششا لفيديو كان باسمان كردوا ليرش عجارك يتر باس يكينوا نايف يكم جار كبكار هات باشا يكم جار كبكار ها first used by Captain Billy Bones. Okay. Captain بۆچی بەکاری هێنا to attack Dr. Livesey. Okay. Captain بەکاری هێنا بۆ ئەتاکی Dr. Livesey. ئەمە لە episode 1. باشە؟ اینجا لێرەیە جارێکی تر بەکارهێنرێتەوە ئەمە دووهەم بەکارهێنانێتی باشە ئەمەیان used by Long John Silva باشە ئەمەیان بۆ چییە for killing Tom بۆ کێیە بۆ کوشتنی تۆمە باشە ئەمە لە ئیپسۆدی 5 دوایی لە ئیپسۆدی 7 هەمانە بەکارەهێنرێتەوە لە
دیسانەوە نایف بەکارە هێنرێتەوە جیم بەکاری هێنێ for cutting the anchor rope جارێکی تر بەکاری هێنرێتەوە the coxswain Israel Hands used knife for attacking Jim باشە ئەمە بەکارهێنانەکانیەتی لێرەیە لە ئیپسۆدی 5 سیلڤەر نایف بەکارە هێنێ for killing Tom باشە for killing Tom ئۆکەی ئەگەر بین ڕسمەکەی دروستکەین باشە ئەگەر ئەمە لۆنگ جۆن سیلڤەر بێ باشە کرۆچێکی پێیە ئەمە کرۆچەکەیەتی ئالێرەشە تۆممان هەیە باشە ئەمە تۆمە ئەمەش سیلڤەیە ئۆکەی سیلڤە چیەکە سیلڤە ئەم کرۆچەی بەکارە هێنێ بۆ ئەوەی چی بکە ئەتاکی تۆمی پێیەکە so it hit Tom in the middle and he fell into the ground ئەکەوێتە سەر با تۆزێ بە جوانی دروستی کەین ئۆکەی ئەکەوێتە سەر ئەرزەکە ئەمە کێ تۆم ئەکەوێتە سەر زەویەکە باشە لۆنگ جۆن سیلڤەر باشە یەت نایفێکی بەدەستەوەیە کێی پێکوژێ he killed Tom with the knife ئۆکەی باشە دوای ئەوە چی ڕوئەیە ئۆکەی then جیم طبعا لەسەر ئەم شتانە هەموویە بینێ then I saw Silver slowly cleaning the blood from his knife on some grass he took out a whistle and blew it on several times ئۆکەی اینجا دوای کوشتنی تۆم جیم لۆنگ جۆن سیلڤەرە بینێ ئەو چەقۆی کە بەدەستیەوەتی بە چی پاکیەکاتەوە بە گراس پاکیەکاتەوە خوێندکاری خۆشەویست دووریا بە he used grass for cleaning his knife that was blood on it اینجا دوایەوە چیەکە he took out a whistle واتە فیکەیەکی دەرهێنا and he blew on it several times چەند جارێک دەستی کرد بە فیکە لێیان دیسانەوە ئێمە بابەتی وسڵمان هەیە وسڵ لەم ستۆریە دوو جار یان سێ جار بەکار هاتۆ ببورن دوو جاری یەکەمیان لە ئیپسۆدی دوایە ئەم جارش لە ئیپسۆدی 5 بەکارێت لە دوو جاری پێشووە لە لای ئەو ڤڵۆجەکە و لە لای ئەدمیرال بێنبۆ بەکارهات لە کوڕێک یەکێک لە پایرەتەکان بەکاری هێنا ناوی دەرک بوو باشە ئەم جارە لۆنگ جۆن سیلڤەر بەکاری ئەهێنێ لە ناو ترێژر ئایلەندا باشە اینجا پێمانەڵێ چی جیمەڵێ I did not know what this meant but guessed that more men would be coming ئەڵێ نەمزانی بۆچی ئەم فیکەی لێیاوە لۆنگ جۆن سیلڤەر بەڵام چۆنەڵی تەخمینی کردووە و توێتی لەوانەیە ئەم فیکەی بۆ ئەو بێ پیاوەکانی تر بانکا بۆ لای خۆی I began to move away as quickly and as quietly as I could. They had already killed 2 people. Might I be next? Okay. دەسەکە بە ڕاکردن هەم زۆر بە بێڵدەنی و هەم زۆر بە خێرایی لە مێشکی خوابیر لە چیەکاتەوە ئەڵێ ئێستا 2 کەسیان کوشت تۆ بڵێ من نەکست بم من کەسی دواتر بم کە ئەم کوژن ئۆکەی هەتا ئێرە ئێمە ئەزانین 13 پیاو چوبوون بۆ ئایلەندەکە باشە ئێستا دوانیان کوژراون ئالان و تۆم کوژراون کاتە چەند ماونەتەوە 11 کەس ماونەتەوە خوێندکارانی خۆشەویست 11 remained باشە 11 remained چونکە کێوکێ ماینەسی کێوکێمان کردوون ببورن ئالان and تۆم ئەم دوانەمان لا بردووە چەند ماونەتەوە 11 کەس ماونەتەوە I ran full of fear how could I go back to the boats with these men after what they have done هەڕاکە هەر منە ترساوە باشەڵێ من تازە جارێکی کە چۆن لەگەڵ ئەم پیاوانەیە بڕۆمەوە ناو بەلەمەکان دوای ئەوەی ئەم هەموو شتە خراپەیان کرد Would they kill me as they saw me? ئەڵێ هەر کە بینیانم تۆ بڵێ یەکسەر بمکوژن It was a disaster. کارەساتە I thought. There was nothing left for me. هیچ نەماوەتەوە بۆ جێم. But death by one of the mutineers یان ئەبێ یەکێک لە میوتنیەرەکان من بکوژێ or by starvation ئەڵێ یا لە برسانە ئەمرم starvation یعنی لە برسانە بمرێ
But as I ran through the woods, a new fright made me stop suddenly. I stood still, my heart racing. ئەم هەڕاکە بەناو دارستانەکەیە، بەڵام لە پڕێکا ترسێکی تر ئەی وەستێنێ. باشە، یەکسەرە وەستێ جیم، ئۆکەی، دڵی بە پەلەپەل و بە خێراخێرا لێ ئەیە. ئەمە کۆتایی بەشی دووهەمی ئیپسۆدی 5 هەتا بەشی دواتر بە هیوای سوود و خواتان لەگەڵ.